سڵاوتان لێبێتن دیارە شەپۆڵێکی باران بارین و تەزرە بارین سنووری ئیدارەی سۆران قەزای سۆران و قەزای ڕەواندوزی گرتەوە بەو هۆیەوە تەزرە بارینەکە زەرەر و زیانێکی زۆری بەدوای خۆیدا هێناوە ئۆتۆمبیلی چەندین هاوڵاتی بەهۆی ئەم تەزرە بارینەوە تووشی شکان بوونە جامەکانیان و هەروەها چەندین باڵندە بەهۆی تەزرە بارینەوە مردار بوونەتەوە و چەندین هاوڵاتیش سەریان شکاوە گەیەنراونەتە نەخۆشخانەی فریاکەوتن لە قەزای ڕەواندوز. من بۆ قسەکردن لەسەر ئەو بابەتە چمە لای دکتۆری بەشی فریاکەوتن لە نەخۆشخانەی ڕەواندوز بەڕێز دکتۆر حەسەن حوسێن سڵاوت لێ بێتن دکتۆر ئەگەر بۆمان باس بکەیت چەند نەخۆش گەیەنرانەتە نەخۆشخانە؟ ئەمڕۆ بەهۆی بارینی تەزرەوە لە قەزای ڕەواندز چەند حاڵەتێکی برینداریمان هەبوو و ژمارەیان پێنج کەس بوو و هەموویان پیاو بوون تاین 20 لە بۆ سی ساڵ دەبوون و برینەکانیان زیاتر لە سەریان بوو هەندێک پەنجە و دەست و ئەوانیان ئەزیەتی خواردوو بەس شکان و شت نەبوو بەس شکان بوون لە سەر ینی و هەندێکیان پێویستیان بە دوورینەوە هەبوو. چەند نەخۆش بڵێن دروونەوەیان بۆ کراوە ئەوانی تر چەند بوون کە تیمار کراون؟ سیانیان بەس تیمار کران و دویان پێویستی بە دوورینەوە بوو و دوای دوورینەوە و چارەسەری پێویست ناردمانەوە ماڵەوە. من ئێستا لە ناوچەی پیشەسازیم لە ئیدارەی سۆران دیارە چەندین ئۆتۆمبیل لە ئێستادا هێنراونەتە ناوچەی پیشەسازی بۆ ئەوی جامەکانیان بگۆڕێن ئەمە یەکێکە لەو ئۆتۆمبیلانە کە ئەبینن لێرەیە ئۆتۆمبیلی تەکسیە بەهۆیەوە جامی دواوەی بە تەواوەتی شکاوە بە تەواوەتی بەهۆی ئەو تەزرە بارینە تەزرە بارینەکە ئەوەندە بەهێز بووە جامەکەی بە تەواوی هەڵوەریوە یەکێک لە هاوڵاتیەکان لێرەیە گەر بۆم باس لەم ڕووداوە بکەی بەهۆی تەزرە بارینەوە زیانی چەند بەر هاوڵاتیان کەوتووە؟ بەڕاستی وەڵا زیان زیانەکەی جام و سەقفەکان ساردەکوت بووینە و جامی پێشەوە دواوەی شکاوە ماشەڵا تەزرەبارینێکی زۆر بە قەوەت بوو زۆر سیاراتن لەکن وەستا حیدەری لێرانە جام و شتەکانیان گۆڕینە و بەس ئەوە کار و قدرەتی خوای گەورەیە و هەر ئەوی هاتیە جامی شکایە و سەقفی ساردە کوت کردیە و جامی پێشەوەی دو ئەوە پێشەوەی شکایە و خۆت شتی ئاوات بینیوە لە سۆران پێشتر بەو شێوەیە تەزرە ببارێتەوە و زەرەر و زیانی بەدواوە بێ؟ ماشەڵا ناوەڵڵای هەوسار تەزرەکی زۆر ماشەڵا گەورە و بەقەوەت شتی وام یەکەمی جارە ماشەڵا لێبی بەسەوە چ بکە سروشتێ شتەکە سروشتێ خواییە زیانیش وێ کەتیەوە خەلکیا ئەو جامی پێ ئەو بەخۆ بتەسوێر کەنەوە سیارەکانن. قەبارەی تەزرەکە چەند بوو و ماوەی چەندی خایاند کە بەو شێوە زیانی بەدوای خۆیدا هێنا؟ قورعان دەقیق نازانم چەندی خایاند بەس مەجالێکی باشی هەبوو کە تەزرەکە کە تقریبا وەڵڵای بنێم نیو سەعاتەکە ئەوها ئەبی ماشەڵڵا جادەی سپی کرد بوو حەڕا جادەکەی سپی کرد بوو بەڵام ئەو یەکەمین جارە شتی وەها ببینم ماشەڵای لێبی لەو تەزدە و بارانێک بۆ هەر دەگە تەزدەکە ئاوەکی زۆریش دەهات.